کاتی هەموو موسیبەتێکا بێ ئاگات لەمانە بێ. یەکەمین دانا یەکسەر پەلاماری دوعا بدە کاتێک کە تووشی موسیبەت بووی، هەر موسیبەتێک، حەتا ئەگەر موسیبەتەکە چاکیش بوو، زانیت دارایەکی زۆر گەورە ڕووی تێکردی، پەلاماری دوعا بدە کە خوا سەر لێ تێک نەدا، کە خوا غەڕات نەکا، کە تووشی هەڵە و کەموکوڕی نەبی بەهۆی ئەو دارایی و لەشساغیەی کە خوا پێ عەتا کردووی. لە قورئانی پیرۆزا داستانی پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام زۆر بەیان کراوە بۆ ئێمە. بیرکەنەوە لە ئەیوب عەلەیه السلام، وأیوب إذ نادى ربه أنی مسنی الضر وأنت أرحم الراحمین. خوایە گیان تۆ خۆت ئەزانی ضر و ناڕەحەتی ڕووی تێکردووم و بەرم کەوت و تۆش أرحم الراحمین، ئیتر هیچ ناڵێم یا ئیلاهی. فاستجبنا له، دوعا و ثەنایەکی لە حزوری خوایە کرد، خوا جوابی دایەوە. هەر ئەمەندە نا، وکشفنا ما به من ضر، وکشفنا به من ضر، هەرچی ضر و ناڕەحەتی هەبوو لەوە هەر هەمووی رب العالمین لەسەری لابرد. هەر ئەمەنە نا، وآتیناه أهله ومثلهم معهم رحمة منا وذکرى للعابدین. چەنێ شتی هەبوو هەموویمان دایە، هاووێنەی ئەوەش ئەوەندەی ترمان دایە، واتە دووقات پێمان عەتا کردەوە. لەبەرئەوەی تەوبەی کرد، لەبەرئەوەی گەڕایەوە، لەبەرئەوەی دوعای کرد، دەرگانەی خوای ون نەکرد لە کاتی موسیبەتە. ئەمە تەنها بۆ ئەوە نا، وذکرا للعابدین، ئەمە یادێکە ڕەحمەتی خوایە بۆ ئەو، ذکرایە بۆ هەرچی ئیماندارانە کە تێبگەن لە کاتی موسیبەتە دەستەکانیان بەرزکەنەوە. یەکەمین کارێک کە تۆ ئەیکەی موسیبەتێ ڕووی تێکردی، دەستەکانت بەرزکەرەوە لە حزوری رب العالمینە. دووهەمین دانە پەلاماری نوێژ بدە. یەکێک لەو سوننەتانەی کە فەرامۆشە لە حەیاتی ئێمە، موسیبەتێ ڕوو تێئەکا، نیعمەتێ ڕوو تێئەکا، پەلاماری نوێژ بدە. لە فەرمایشتی صحیح هاتووە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ اذا حزبه امر فزع الى الصلاة، ئەگەر شتێک بهاتایە ناڕەحەتی بکردایە، هەر کارێک کە بەلایەوە گرنگ بوایە ڕووی تێ بکردایە، موسیبەتێ بوایە، هەر شتێک، فزع الى الصلاة، ڕای ئەکرد، پەلاماری ئەوەی ئەدا کە نوێژەکەی جێبەجێ بکا. عولەما فەرموویانە هەندێ لەم نوێژە بریتیە لە نوێژی حاجە، بۆ هەر کارێ چووی ئەم کارە جێبەجێ ئەکەی دوو ڕکات نوێژەکەی. هەندێ فەرموویان نا، ئەم نوێژە موتڵەقە، هەر موسیبەتێ لە هەر کات و لە هەر سەعاتێکا ڕووی تێکردی، یەکسەر بیرت نەچێ بڕۆ دەستنوێژ بگرە و نوێژکە و لە سوجدە هاوار کە یا ئیلاهی موسیبەتێکە ڕووی تێکردووم، تۆ خۆت سەرپەرشتیم کە بم دەرە دەستی خۆم. سەدەقە و چاکەکاریەکان، والصدقة تدفع البلاء، سەدەقەکان چاکەکان، تطفئ غضب الرب، تووڕەیی خوا ئەکوژێنێتەوە، بەڵاکان لەسەرت لا ئەبا. بۆیە ئێمە ئیماندار ئەبێ زۆر هوشیار مامەڵەکەین، ئەبێ زۆر عاقڵانە مامەڵەکەین. کاتێک کەوا ئەم سەدەقەی کە ئەیکەی بزانە چۆن ئەیکەی. ئیمامی غەزالی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی لە خۆتەوە سەدەقە مەکە، بوەستە، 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 بزانە ئەم سەدەقەیە بۆ ئەکەی. هەندێ جار بچووکترین سەدەقە تووڕەیی خوا ئەکوژێنێتەوە. کە ئەڵێم بچووکترین سەدەقە، لە سەدەقە وا مەزانە تەنها بریتی بێ لە پارە، نا، زەردەخەنە بەرامبەر بە موسڵمانێک جاری وایە توڕەیی رب العالمین لە تۆ، لە کردەوەکانی تۆ ئەکوژێنێتەوە. جاری وا هەیە دڵخۆشکردنی ئیماندارێک، دڵخۆشکردنی مناڵێک، دڵخۆشکردنی ئافرەتێکی بێوەژن، هەتیوێک، نەدارێک، ئەزانی چەند پلەت بەرزەکاتەوە و چۆن بەڵا لەسەرت لا ئەبا. کۆتا شت لە خزمەتتانە، ئیسترجاع زۆر گەورەیە، انا للە و انا الیه راجعون، لە هەموو موسیبەتێکا لەسەر زمانە بێ. لەگەڵ ئەوە پەلاماری دوعا ئەدەی، لەگەڵ ئەوە پەلاماری نوێژ ئەدەی، پەلاماری سەدەقە ئەدەی بۆی موسیبەتت لەسەر کەم بێتەوە. هاوار کە بە زمانت انا للە و انا الیه راجعون. تەواوی تەوەکولی حەقیقی و عەقیدەی حەقیقی لەناو ئەم وشەیە. من هی خوام، ئێمە هەموومان هی خواین، لامەکە لامی تەملیکە، یعنی موڵکی خواین تەواو، تەنها بۆ لای ئەویش ئەگەڕێینەوە. واتە هەر شتێکم بەسەر یێ من خاوەنەکەم ئەوەی بەسەرا هێناوم و پێم قبوڵە، پێی ڕازیم، تەوبە ئەکەم و ئیستیغفار ئەکەم و ئەگەڕێمەوە لای ئەو، ئیتر چ باکمە لەوەی هەرچی مەسائیبە ڕووم تێ بکا.